مێژوویەکی گرینگ نووسرا و ببن ئەڵقەیەکی خولی کوردستان. خۆ لە کامێرە مەدە لێدوان دەستت نابێ. ڕوونی زۆر لەسەر تیپەکەم هەبوو لە دوێنێوە بابرین سۆشیال میدیا زرمەی دێ لە هاندان و پاڵپشتی و ڕۆژی مێژووی و حتا مەلاکانیش لە ڕەواندوز باسی ئەم یاریان کردبوو. ئەوە فشارێکی دروست ئەکا و ئۆتۆماتیکیان، بەڵام من هەوڵمدا یاریزانەکانم ئامادە بکەم لە ڕووی دەرونی بۆ یاریەکە. بەڵێ، یاریەکی باشمان ئەنجامدا، بەڵام یاریەکی نمونەی نەبوو. بۆ گۆڵێک دواکەوتین و پەنەرتیمان لەدەستدا، بەڵام گەمی دووەم توانیمان، یاریزانەکان بەڵێنی ئەوەیان دەکە بەبێ بردنەوە ناینە دەرەوە. ئەمەوێ سوپاسی ئەم جەماوەرە بکەم، یعنی بە ڕوح و بەجان ئێمە منەتباریانین. بەڕاستی لە یەکەم چرکەوە تاکو ئێستا پاڵپشتی تیپەکەیان بوون، بۆ دوورترین شوێن لەگەڵمان بوون. سوپاسی هەموو یاریزانەکانم دەکەم، دەستەی کارگێڕی، بە تایبەتی مامۆستا سەرهەدی خۆشەویست، کاگارامی سەرپەرشتیار، ستافی ڕاهێنەران لەگەڵ من، کاک فەرهەنگ و کاک بەختیار و دکتۆر نێروان و هەموو ئەوانێک کە لەگەڵ من بوون، بە کاکەنگا و هەموو ئەوانە، کاکشی شار کە لە ستافەکەم هەبوون، هەوڵی و کۆشێکی زۆریان دە، قوربانێکی زۆریان دە تاوەکو ئەم دەستکەوتە گەورەیە بەدەسات.